هیچ هەست و بیرێک نایگۆڕم ئەی هەوار ئەی هەوار ئەی هەوار ئەی هەوار وا لە بۆ حالی هەژارای نەمێنم برایان برادەرینان لە ڕۆژی خۆم دەناسم کە کوری کوردستانی جوان کوردی دلێرم ڕۆژێک لە ڕۆژان ڕۆی خۆم لە گولەی تفەنگی دوژمن لای نادم و لای نایگۆڕم. خوشکان برایان لە ڕۆژی مەرگێ کوردستان یان نەمان بنووسن لەسەر گۆڕم لە ڕۆژی ڕزگارکردنی کوردستانە جوانەکەم بە کچ و کوڕ و دهۆڵ و زرنە و مژدە و مزگین بێنن لەسەر گۆڕم بلێن بلێن هەستای مردی کوردستانە جوانەکەت ڕزگار بوو کۆڵانی شارەکان گوڵی گوڵانە شینی زەرد و سۆرە ئەیەوار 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 وانە بۆ حاڵی هەژارە گەلەک سپاس. لە غوربەتەوە دەگەڕێمەوە نیشتیمان و لە غوربەتەوە دەگەڕێمەوە نیشتیمان و سروودی ژیانەوە بە گوێی نەوەکانی کاوەی ئاسنگەردا دەڵێمەوە. لە غوربەتەوە دەگەڕێمەوە نیشتیمان و سروودی ژیانەوە بە گوێی نەوەکانی کاوەی ئاسنگەردا دەڵێمەوە. بڕیار دەدەم پڕیان دەکەم لە بۆنی وڵات و چیرۆکەکانی پێشمەرگە و شەرڤانیانیان بۆ دەگێڕمەوە. کەزێی کچانی ڕۆژاوای وڵات دەکەم بە ناونیشانی سروودێک و پێکەوە دەیڵێینەوە. بە گڕی ئاگری نەورۆزیش دووژمنان دەتوێنینەوە. بە ناوی ڕێکخراوی کوردانی ئەمەریکا کە هەستاوین بە سازکردنی ئەم ئاهەنگە کە کۆمپانیای AMD سپۆنسەری دەکات، پیرۆزبایی جەژنی نەورۆز و سەری ساڵی کوردیتان لێدەکەین و بەخێراتنی یەک بە یەکتان دەکەین و خۆشحاڵین بە ئامادەبوونی تەواوی ئەو میوانانەی لە دەرەوەی ویلایەتی تێکساسەوە هاتوون و گەورەیان کردین. خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە ئەمڕۆ لەم غوربەتەوە یادی نەورۆزی کوردان و ساڵی نوێمان ئەکەینەوە. هیوادارین ئەمڕۆ بتوانین ئاهەنگێکی خۆش بەڕێ بکەین و دیسانەوە نەورۆزتان پیرۆز بێت. ئێستایش کاک دژوار وتارێکمان پێشکەش دەکات با بفەرموێت. سڵاو کوردستانیان بەخێر بێن بۆ ئاهەنگی نەورۆز ساڵی نوێی 2026 کوردی پیرۆز لە هەموو کوردستانیان ئێمە دەستەی ڕێکخەرانی فستیڤاڵی نەورۆزی 2026 کەسانی دڵسۆز و سەربەخۆی ناو ڕەوەندی کوردین لە باکووری تەکساس. لە سۆنگەی هەستکردنمان بە پرسیارێتی نەتەوەییمان و بە گیانێکی خۆبەخشانە. هەستاین بە ڕێکخستنی ئەم فستیڤاڵە لە پێناو بەرزڕاگرتنی ڕۆژی نەورۆز کە یەکەم ڕۆژی ساڵی نوێیە لە ڕۆژژمێری کوردی و هەروەها هاوکاتە لەگەڵ یەکەم ڕۆژ یەکەم ڕۆژ یەکێکە لە جوانترین وەرزەکانی ساڵی نوێبوونەوە. لە هۆکارە زۆر گرنگەکانی ئاهەنگگێڕان بەیەکەوەبوون لەم ڕۆژە بۆ ئێمە بۆ ئێمەی کوردستانیانی تاراوگەنشین ئەمانەن کە دەبێت نەوەکانمان ئاشنا بکەین بەم بۆنە نەتەوەیە گرنگە کە بەشێکە لە ناسنامەی کوردبوونمان بۆ ئەوەی نەورۆز وەک ئامانەتێکی پیرۆز بدەینە نەوەکانمان لە پێناو بە زیندووی هێشتنەوەی ئەم ڕۆژە پیرۆزە، هەر وەک چۆن ئێمەش لە نەوەکانی پێش خۆمان وەرمان گرتووە. هەروەها هەوڵێکە بۆ کۆکردنەوەی کوردستانیان لە دەوری یەکتر بۆ بەسەربردنی کات و ساتێکی پڕچێژ و خۆشی و هەستی کوردانە بە جلوبەرگ و سەما و گۆرانی و خواردنی کوردەوارییەوە. نەورۆزی ئەمساڵمان زۆر تایبەتە، لەبەرئەوەی لە کاتێکدایە کە ڕۆژئاوا لەبەردەم بەرخودانێکی مەزندایە، هەروەها ئازادبوونی ڕۆژهەڵات لەبەردەم دەرگایە. یەکبوون و یەکێتی کوردان جوانترین مەدالیایە بە سنگی کوردانەوە لەم دنیایە. لێرەوە بە پێویستی دەزانم سوپاسێکی تایبەت بۆ سپۆنسەرەکەمان کاک عەلی بکەم کە هەڵەسێ بە گرتنەئەستۆی تۆچووی ئەم فستیڤاڵە لە ڕێگای کۆمپانیاکەیەوە کۆمپانیای عەلی AMT Express کە لە هەمان کاتدا خۆی یەکێک بووە لە ڕێکخەرانی فستیڤاڵەکە. هەروەها سوپاسی تایبەت بۆ هونەرمەندان و ئەندامانی تیمی گۆرانیبێژان. خاتوو ئیلیف بینایی، هەڤاڵ موراد، کاک محەمەد حوسێن، کاک هەژار زاخۆیی، هەروەها موزیکژەنەکانمان کاک تەحسین و کاک زەنوون. لە کۆتاییدا پیرەمێردی مەزن ئەڵێ، ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە. جەژنێکی کۆنی کوردە و بە خۆشی و بەهاتەوە. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان کوردستانیان، هیوادارم کات و ساتێکی پڕ چێژ و خۆشی و کوردانە بەسەر ببەن لەگەڵمان. ئامادەبووانی بەڕێز، کچ و کوڕانی گەنج و لاوی نیشتیمان، نەوەکانی کاوە و شکۆمەندانی کوردستان، خوشک و برایانی دڵسۆز و پارێزەرانی کولتوور و زمانی دایک، ڕۆژتان باش و نەورۆزتان پیرۆز. بە ناوی ڕێکخراوی کوردانی ئەمریکاوە پیرۆزبایی ساڵی نوێی کوردی و ناسنامەی نەتەوەیی و شکۆی کوردستانیبوونتان لێ ئەکەم. ئەمڕۆ لێرە لە ژێر ئاسمانی غەریبی و بە دڵێکی پڕ لە گڕی نیشتیمانەوە کۆبووینەتەوە. ئەگەرچی خاک لێمان دوورە، ئەگەرچی سنوورە دەستکردەکان جەستەی نیشتیمانیان پارچە پارچە کردووە، بەڵام ئەمڕۆ لێرە لە ژێر سێبەری ئاڵایەکی سێڕەنگی و خۆرێکی 21 تشکیدا ئێمە یەک پارچەین. لێرە نە سنوور هەیە و نە جیاوازی زاراوە. لێرە تەنها یەک ناو هەیە ئەویش کوردستانە. لێرەین تا پێشوازی لە ساڵی نوێی کوردی و جەژنی نەورۆز بکەین، ئەگەرچی جەستەمان لە نیشتیمان دوورە، بەڵام ڕۆحمان ئێستا لەسەر لوتکەی چیای گۆیژە و سەفین و ئارارات و شاهۆیە. چونکە کوردستان تەنها ناوێک نییە لە لەسەر نەخشە، کوردستان یادە، خەونە، هیوایە لە دڵی هەموو کوردێکدا. ئێمە کۆبووینەتەوە بۆ ئەوەی بە مناڵەکان و نەوەکانمان بڵێین کە ڕەنگی سوور و زەرد و سەوزی ئاڵاکەمان ڕەنگی گوڵاڵە و خۆر و کوێستانەکانی وڵاتە برینارەکەمانە. نەورۆز بۆ ئێمە تەنها گۆڕانی وەرزێک و سەوزبوونی دەشت و دەر نییە، نەورۆز ناسنامەیە کە بە خوێن و خەبات نووسراوەتەوە، نیشانەی ئەوەیە کە هیچ زستانێکی زوڵم و ستەم ناتوانێ ڕێگری لە بەهاری ئازادی بکات. ئێستاش هەندێک هاوڕێ خۆشەویستمان لە ناوەندی کوردانی ئەمریکا هاتوون و لێرە بەشدارن لەگەڵمانا لە ویلایەتی ترەوە وتارێکیان هەیە بە نوێنەرایەتی کاک ئومێد وتارەکەی پێشکەشەکات وەکو ناوەندی کوردانی ئەمریکا با بفەرمێت. ئەم کاتتان باش نەورۆزتان پیرۆز بێت دیارە ئێمە ئەمڕۆ وەکو ناوەندی کوردانی ئەمریکا بە سێ ئەندام بەشدار بووین کاک نەوزاد بۆتانی سەرۆکی ناوەندی کوردانی ئەمریکا و کاک خەسرەو ئەڵماسی لێپرسراوی بەشی پەیوەندیەکان و بەندەش ئومێد سیوەیلی وەکو لێپرسراوی بەشی کارگێڕی سپاس. ئامادەبووانی بەڕێز، بە ناوی ناوەندی کوردانی ئەمریکاوە بە گەرمی بەخێرهاتنتان دەکەین. خۆشحاڵین لەم یادەتا لەگەڵتانین. سپاسی لیژنەی سەرپەرشتیاری ئەم ئاهەنگە دەکەین لە بانگێشتکردنی ناوەندی کوردانی ئەمریکا. بە تایبەتی سپاسی کاک دژوار دەکەین لە سازدان و ئامادەکردنی ئەم بۆنەیە. دەزانین کاری وا پێویستی بە کات و ماندووبوونە. دەستتان خۆش و هەر بژین. بە خۆشحاڵییەوە دەستەی بەڕێوەبردنی ناوەندی کوردانی ئەمریکا بە پێویستمان زانی لەگەڵتان بین لە شاری داڵاس. پیرۆزبایی جێژنی نەورۆز و جێژنی ڕەمەزانی پیرۆز لە ئێوەی بەڕێز و ڕەوەندی کوردی لە ئەمریکا دەکەین و لە تەواوی گەلی کورد لە کوردستان و لە هەر جێگایەک ڕادەگەینین. هیوادارین کات و ساتێکی خۆش بەسەر بەرین، نەورۆز وەک جەژنێکی کۆنی کورد، وەک سمبولی نەتەوەیی و هێشتنەوەی ناسنامەی کوردبوون بەشێکە لە مێژووی ئێمە، ئێمەش بە یادکردنەوەی هەم درێژە بە نەریتەکە دەدەین، هەم بەرگری لە شوناسی نەتەوەیی خۆمان دەکەین بۆ نەوەکانی ئایندە، لەم یادەدا بە گرنگی دەزانین ناوەندی کوردانی ئەمریکا بە ئێوە ئاشنا بکەین. ئێمە وەک ڕێکخراوێکی مەدەنی کوردی کە خاوەنداریەتی لە هەر کوردێک دەکاین لە ئەمریکا بێ جیاوازی و جیاکاری، کوردبوون هەوێنی کۆکردنەوەی ئەندامانی ناوەندە لە گەشەکردن و بەهێزکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان، هاودەنگی و هاوکاری یەکتر لە کاتی پێویست، ڕێنمایی و پشتیوانی کوردان لە زمان و یاسا و ڕێسا و کانی ئەمریکا و ڕاهاتن بە شێوازی ژیان لە کۆمەڵگای ئەمریکیدا. هاندان و پشتیوانی گەنجان لە بواری زانستی و کار و پیشە، هاندانی کەسانی بەهرەمەند و بە ئەزموون لە بواری ئابووری و کاری تایبەت، بەگەڕخستنی وزە و ئەزموون لە خزمەت ڕەوەندی کوردی لە ئەمریکادا، پرسە نیشتیمانی و نەتەوەیەکان، ئەمەش بە بەشداری هەمووان دەبێت لە ناوەندی کوردانی ئەمریکا، بۆیە کاری هەرەوەزی و پێکەوەیی زامنی گەیشتنە بە ئامانجەکانمان. ئامادەبووانی زێدە ئەزیز. پێم باشە سپاس بۆ ڕەوەندی کوردی لە داڵاسی تەکساس ڕابگەیەنم. سپاس بۆ هەموو ئەو بەڕێزانەی ئەرکیان کێشاوە لەم یادەدا. سپاس بۆ ئەوانەی پاڵپشتی مادی و مەعنەوی ئەم بۆنە پیرۆزە بوون. سپاسی بێپایان بۆ هونەرمەندانی ئازیز کە دڵمان خۆش دەکەن و بزەی خەندە و خۆشی دەخەنە سەر لێوانمان. بەتایبەتی لەم کاتەدا کە ڕۆژهەڵاتی وڵات لەژێر گرمەی شەڕێکی مەترسیدایە. بەو هیوایەی گەلی کورد لە ڕۆژهەڵات پارێزراو بن و بە ئازادی شاد بن و ئەم هەلەش ببێتە دەرفەتێک بۆ ڕزگاری و سەربەخۆیی و هەڵاتنی خۆری ئازادی بە گەشانەوەی ئاڵای کوردستان لەسەر تاسەری کوردستاندا. نەمری بۆ شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستان. بژی کورد، بژی کوردستان. سکرتاریەتی ناوەندی کوردانی ئەمریکا هەر سەرکەوتوو بن. من کوردم و لە باشوور و باکوور و ڕۆژهەڵاتی من کوردم و لە باشوور و باکوور و ڕۆژهەڵات و ڕۆژاوای وڵاتەوە هاتووم هاتووم پێتان بڵێم من لە نەوەی خامەی بابە تاهیر و نالی و مەلای جەزیری و ئەحمەدی خانیم. من لە خوێنی شێخ مەحمود و قازی و مەزڵوم عەبدیم. من ئاگرم و خاک سوتێن نیم، من دەریام و شەپۆلی خۆشگوزەرانی دەهێنم، من کوردم و کوردستانیم. خۆشەویستان بە باشمان زانی پێناسەیەکی ڕێکخراوەکەمان بۆتان بکەین کە هەستاوین بە سازدانی ئەم ئاهەنگە بۆ ئێوەی ئازیز. ڕێکخراوی کوردانی ئەمریکا لەلایەن چەند گەنجێکی سەربەخۆ و بێلایەن لە ئەنجامی هەستکردن بە بەرپرسیارێتی و نەتەوەیی و کلتوری و زیندوو مانەوەی زمانی کوردی و لە لایەن کۆمپانیای ئەی ئێم تیەوە support دەکرێت، ئامانجمانە هەموو کوردانی وڵاتی ئەمریکا بە یەک دەنگ و یەک ڕەنگ تەنها لە ژێر ئاڵای پیرۆزی کوردستاندا کۆبکەینەوە و یاد و بۆنە نەتەوەیی و نیشتیمانیەکانمان لە کاتی خۆیدا بکەینەوە و هاوکات هەر وەکو چۆن لە مانگی یەکی ئەمساڵ بۆ پشتگیری لە ڕۆژئاوای کوردستان کوردانی هەر چوار پارچەی کوردستانمان کۆکردەوە، بە هەمان هەست بۆ هەر پێشهات و کارەساتێک ئێمە بەردەوامەبین لە چالاکیەکانمان بۆ پشتگیری لە هەر چوار پارچەی کوردستان. ئێستایش بفەرمن لەلایەن هونەرمەندەکانەوە گۆرانی و ئاهەنگمان پێشکەش دەکەن. نەورۆزە نەورۆزە جەژنەکە پیرۆزە هەم دۆزە هەم سۆزە ئاگرێ کاوایێ کۆزە نەورۆزە نەورۆزە جەژنەکە پیرۆزە هەم دۆزە هەم سۆزە ئاگرێ کاوایێ کۆزە. نەورۆزە نەورۆزە ئیرۆیە نەورۆزە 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 سبەیە نەورۆزە ماچێک بدە من یار جەژناتە پیرۆزە جەژناتە پیرۆزە ماچێک بدە من یار جەژناتە پیرۆزە جەژناتە پیرۆزە نەورۆزە نەورۆزە درۆیە نەورۆزە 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 ئیرۆیە نەورۆزە ماچێک بدە من یار جەژناتە پیرۆزە جەژناتە پیرۆزە ماچێک بدە من یار جەژناتە پیرۆزە جەژناتە پیرۆزە. کەرەم کەرە گۆوەندێ هەواڵۆ نەورۆزە وە پیرۆز بن هەر بژی تاو تاو. نەورۆزە نەورۆزە ئیرۆیە نەورۆزە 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 ئیرۆیە نەورۆزە ماچێک بدە من یار جەژناتە پیرۆزە جەژناتە پیرۆزە ماچێک بدە من یار جەژناتە پیرۆزە جەژناتە پیرۆزە بەهار خۆشە ناوی گوڵا ناوی گولی گوڵ بلا نەورۆز و سەر ساڵا قلالەنگی گولیلی گوڵستان بەهار خۆشە ناوی گوڵان ناوی گولیلی سۆر گوڵان نەورۆز و سەر ساڵا قلالەنگی گولیلی بولبولان هەر بژی چێکەن هەواڵا. بەهار خۆشە ناوێتە نەورۆز نەورۆز کەسکۆ سۆر سۆر خەملاتە نەورۆز نەورۆز نەورۆز. پیرۆز بێت. کەرام کەنا گۆواندێ هەر بژیت. 21 ئادارێ تو بای بهارێ، 21 ئادارێ تو بای بهارێ، دەست بدن دەست یارێ دەورا بن ویارێ. نەورۆزە نەورۆزە جەژنەکە پیرۆزە، هەم تۆزە هەم سۆزە ئاگرێ کاوای کۆزە. نەورۆزە نەورۆزە جەژنەکە پیرۆزە، هەم تۆزە هەم سۆزە ئاگرێ کاوای کۆزە. چێکەن هەیرانەوە مەگۆوەندە مەزنگەر هەر بژی نەورۆز. وەرن کۆر بکۆرێ ئەگبن و ئەسمانە، وەرن کۆر بکۆرێ هەنگرن ئەسمانە، هەلم ئاگر زۆرە ئاڵا ئاگر زۆرە. نەورۆزە نەورۆزە جەژنەکە پیرۆزە، هەم دۆزە هەم سۆزە ئاگرێ کاوای کۆزە. نەورۆزە نەورۆزە جەژنەکە پیرۆزە، هەم دۆزە هەم سۆزە ئاگرێ کاوای کۆزە. ئاگری سۆر هلاتە ڕۆنی داوەلاتە، ئاگری سۆر هلاتە ڕۆنی داوەلاتە، حرمەتە ڕوومەتە ماچ بدن خەباتە. نەورۆزە نەورۆزە جەژنەکە پیرۆزە، هەم دۆزە هەم سۆزە ئاگرێ کاوای کۆزە. نەورۆزە نەورۆزە جەژنەکە پیرۆزە، هەم دۆزە هەم سۆزە ئاگرێ کاوای کۆزە. هەر بژی دیوانە مەچەکە تاو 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 تاو. سەرهەڵدان بەرخودان، سەرهەڵدان ژیانە، هەی هەی بەرخودان ژیانە، سەرهەڵدان ژیانە، سەرهەڵدان بەرخودان، سەرهەڵدان ژیانە، هەی هەی بەرخودان ژیانە، سەرهەڵدان ژیانە. ڕاوەستانەوە کاریمەیە بەشمە چوون و ئەرمان جامەیە، ڕاوەستان کاریمەیە بەشمە چوون و ئەرمان جامەیە، کوردستان ژیویامەیە چاوێ وان ڕیشانامەیە، کوردستان لێ هویامەیە چاوێ وان ڕیشانامەیە. سەرهەڵدان بەرخودان، سەرهەڵدان ژیانە، هەی هەی بەرخودان ژیانە، سەرهەڵدان ژیانە، سەرهەڵدان بەرخودان، سەرهەڵدان ژیانە، هەی بەرخودان ژیانە، سەرهەڵدان ژیانە. هەر بژی نەورۆز. ئاب زەریێ زەریێ، ئاب زەریێ زەریێ، ئاب زەریێ زەریێ، شەن ساڵان. زەریێ زەریێ ئاوی زەریێ زەریێ ئاوی زەریێ زەریێ شەسان ئاسمان هێویێ. هەر بژی نەورۆز چەکەن تاو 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 حالەتێ فاتمە حالەتێ دەلیلە هم خێر هاتن سەر چاوە گەلی ژیتان هم خێر هاتن سەر چاوە نەورۆزەوە پیرۆز بن. ئەلو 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 کوردستانیان ئێوە و دەنگە بە سۆزەکەی هونەرمەندی بەتوانا کاک محەممەد حوسێن. بەڕێزە خۆشەویست خۆ بەخۆشانم ئەمڕۆ بەشداری کردم لە ئاهەنگی نەورۆز. نەورۆزتان پیرۆز بێ، جەژنی ڕەبەستان پیرۆز بێ. ئەلو ئەلو باش. دووبارە خۆ بە خۆشحاڵ دەزانم ئەمڕۆ لە داڵاس لەگەڵەوە بەشداری کەم لە ئاهەنگی نەورۆز. بەخێراترین سەرجەم میوانەکانەکەم چی میوانەکانی کەرکوک، هەولێر، سلێمانی، هەموو میوانەکانی تر بەخێر بێن سەر سەر و سەر چاوان، دووبارە پێتانم نەورۆزتان پیرۆز، بەخێر بێن سەر چاوان. ئادە ئێستا سەرچۆپەکان گەرم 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 هاتەوە. خۆشەویست لە شاری ئەڵمانیاوە کاکە مەریوان کوڕی گەورە هونەرمەندی شاری کەرکوک کوڕی کاکە شەوکەت ڕەشیدی ڕەحمەتی کاکە مەریوانی شەوکەت ڕەشید بەخێر بێ سەر سەر و سەر چاوان. ئەبێ سەر سەر چۆنەکە مامۆستا. بەڕێزان داواکەین لە جەماعەتی هەڵپەڕکێ بیکەن بە یەک ڕیز. بەڕێزان داواکەین لەوانەی کە هەڵەپەڕن بیکەن بە یەک ڕیزی جوان یەک سەرچۆپی باڵای کوردستانەوە. ئادەی بابی بابم. ئەی ئای شیرینە خانمە گان بژن باوانمە وەرە وای شیرینە خانمە گان بژن باوانمە ئەو ڕەنگە لە بۆچی زەردەوە لەگە باڵی وێرانمە ئەو ڕەنگە لە بۆچی زەردە لەگە باڵی وێرانم کورە لەگە باڵی وێرانم یاڵڵا ئاوری کاکە سەنوور هەر بژی. ئەی چاوی چەرخی چرایە وەڕ دەبی مەرحەبایە چاوی چەرخی چرایە وەڕ دەبی مەرحەبایە ڕەبی مێردەکەی بمرێ ئەمساڵ بە کەوچی نایە ڕەبی مێردەکەی بمرێ ئەمساڵ بە کەوچی نایە کورە وای شیرینە و خانمە گیانم ژن باوانمە وای شیرینە خانمە گیانم ژن باوانمە ئەو ڕەنگت بۆچی زەردە ئەی ماڵی وێران من ڕەنگ ماڵی وێرانم چۆپی هەر بە خۆشی کاکە هێمنە وەڵا. ئافەرین ئەوە تەواوە. ئەرە وای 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 بە ماڵم بە جوانیەکەو دەلاڵم کورە وای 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 دای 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 وای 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 بە ماڵم بە ماڵم چێ بە ماڵم جوانیەکەو دەلاڵم داوێ وە ماڵی دنیا ئەگەر بی بە حەڵاڵم داوێ وە ماڵی دنیا ئەگەر بی بە حەڵاڵ کورە وای شیرینە خانمە گیان بژن باوانمە ئەو ڕەنگە لە بۆچی زەردە ئەگە ماڵی وێرانم وەڵا. ئافەرین سۆفی. واشكالتي وي أبي حزرته واشكالتي وي ناسي قبرا مرقو كانينا وي ناسي قبرا عودو كانينا وي. هی لالا میرو دو خدان مجلسی از بنیا میرو دو خدان مجلسی گرتی یاد گری سیجه نزانی میر بسلمانه چند آبلاف دنگی میر بسلمانه چند آبلاف دنگی. هی لالا میرو دو خدا دیوانی از بنیا میرو دو خدا دیوانی گرتی یاد گیری چه زانی میر بسلمانه چند آبلاف دنگی. Thank مکنی بوتا نبینم زنی بوتا نبینم مکنی بوتا نبینم زنی بوتا نبینم و قرآن آل دخوینم نویرم ناوی بینم و قرآن آل دخوینم نویرم ناوی بینم نبینم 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 نبینم. نبینم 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 نبینم. وای دلبره دلبره سنگت آوا کسره، وای دلبره دلبره سنگت آوا کسره، از چه بسبره سنگت آوا کسره، دنیا مرگو مرنه از ترسم از نبینم، دنیا مرگو مرنه از ترسم و از نبینم، از ببرم و کسره، نبینم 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 نبینم. مکنی بوتا نبینم زنی بوتا نبینم، مکنی بوتا نبینم زنی بوتا نبینم، چند به خود گریدم کسی وقت نبینم، چند به خود گریدم کسی وقت نبینم. سر خوراک نارینه شر گلایش بوشینه، سر خوراک نارینه شر گلایش بوشینه، دوار مینیا گوونده کچه درا بنداب چینه، دوار کردا گوونده کچه درا بنداب چینه. های هر دو چاو دلدای کچه تو بو کامیلیای سر خوراک دارین و بداب چینه چیای تو به هر دو چاو دلدای کچه تو بو کامیلیای سر خوراک دارین. خائینا بدل درهم سپیکر صدا من درد و کل درهم سپیکر صدا من درد و کل باغچه اوینامه تشکر باغ گل باغچه اوینامه تشکر باغ گل. وحالي مدبيني بزل بأبيني وحالي مدبيني بزل بأبيني ركض باريني قومت كتجيني ركض باريني قومت كتجيني ربي خد شكاس حالي من نبيني ربي خد شكاس حالي من نبيني بدل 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 اي خاين بدل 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 اي ظالم بدل درم سپیکر صدا من درد و کل باغچه اوینامه تشکر باغ گل باغچه اوینامه تشکر باغ گل. ورا نازي تنازي ليلى لال المكر غازي آه لي نازي تنازي ليلى لال المكر غازي تجي وقت خازي لي سنفبون وآزاني نازي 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 جا نازي. بێرۆ لای دەسم لە واڵ پەڕینۆ بێرۆ لای دەسم تەنیا بە گۆشەیە دوو چاوم بەسم تەنیا بە گۆشەیە عەمرەکەم چاوەکەم عەمرەکەم چاوەکەم ڕۆحەکەم زێڕینە کەمەرەکەم بەسە دەی بێرۆ هەڵپەڕینە کەمەرەکەم بەسە دەی بێرۆ هەڵپەڕینە ئەڵڵا ئەوەسە ماشەڵڵا دەی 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 واخەی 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 ئۆه ئۆه ئای ماشەڵڵاتان لێبێ ماشەڵڵا دەی. ئەسە مستۆ مامۆستا برا بەڕێزەکان تکایە زوو زوو شوێن مەگۆڕن باوکم هەر نەزمتان نەبێ زوو زوو چۆپی مەگۆڕن شوێنیش زۆر مەگۆڕن باوکم. ئەڵڵا دێرە گیان تیپۆکە تیپۆ تیپۆ دوان داگرە تیپۆ تیپۆ دوو دانە دایگرە بۆ خۆت ئەڵڵا ئەوەسە ماشەڵا دای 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 دای. هەرچی لە دەرگای گەردوونە لاڵامە هەرچی لە دەرگای گەردوونە لاڵامە خاستر کاڵای خەمە بڕیاوە باڵامە خاستر کاڵای خەمە بڕیاوە برو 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 ئەمەنەکەم چاکەمە ئەمەنەکەم چاکەمە ڕۆحەکەم لێرە گوڵمەکەم سۆرە دیسانی گوڵەیەرۆ گوڵمەکەم سۆرە دەی دیسانی گوڵەیەرۆ ئەوە تەماشەڵا. حاکم ناوگرێ دڵەگێ دڵەگیان و دڵەگیان ناوخاتۆژێ دێردار حاکم ناوگێ هیرێ ناوخاتۆژێ دێردار لەگەڵ کۆچە ئاکۆ دێمۆ بەها هاوار لەگەڵ کۆچە ئاکەو دای دێمۆ بەها ئێستا مامۆستا حەمەی شێخ کەمال تایبەت بە چاوەکانی بووکوساوە پیرۆزبایی لە بووکوساوە بۆ حەمەی ئاوات بە تایبەت بۆ حەمەی ئاوات بۆ زاوا هەر بۆ حەمەی ئاوات بۆ زاوا بۆ زاوا کاک حەمە بۆ زاوا کاک حەمە بۆ زاوا بۆ مامە ئاوات بۆ مامە ئاوا شوانە گیان بۆ بووکەخان بۆ بووکوساوە چاوانی بژین. وای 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 هەتیوێکم بێ سەرپەنا ئاچیانەکەم وە مەرحەبا هەتیوێکم بێ ماڵ و حاڵ ئاچیانەکەم یەک تۆز وە حاڵ دەی ئەم لام باشە ئەو لام باشە ماچی چاوڕەش بۆ من باشە ماچی چاوڕەش بۆ گشتان باشە. ئەم جارەیان ئەڵێ ئەڵێی ڕامبۆم با دوای نەمانکەم بە کابرا گاڵتە وەڵا هەر جاسمم بێژن چی نا دەینە شەڕمان بووە. ژانیە بەنازی شاوە خەویە نیوە دڵت قەڵبایوانیە شیرینەکی یاروانیە نیوە دڵت قەڵبایوانیە شیرین برو برو برو. سڵاو لە متر و یەک بۆ عودەی بۆ کوڕەکەی شێخ ئیبراهیم بۆ عودەی بۆ عودەی الله مامە مەسعود الله ئەی ماشەڵڵا. لە تەرەفی پێشەنگی شێخ جەلیل کاکاکان بۆ پیرۆزبایی لە بوک و ساوان بۆ تەک بە تەکی. دەست دەست بەنە الله ئەوە بەنە ئەسڵ ئەی هەوا ئەی هەوا. الله برو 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 برو. حين دين بغوش يا بلده ناقتنيم ناقتنيم كتش حيران بغوش يا بلده ناقتنيم ناقتنيم ازل سر جاوی دیر و چوبلن چجارتی ناحبینیم ناحبینیم امان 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 وای دیل بلی دیل بلی. كتير غدواتي توادي توادي كجحيران بغولة بردي بردلالي بردلالي هزل سر جام دیر شو بلی چجارتی ناحبینیم ناحبینیم امان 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 وای دل بری.